یەکەم فەستیڤاڵانی دەوڵەتیە فیلمێن کوردی لە مۆسکۆ پایتەختە رووسیە دوو دەست بکارن خۆ کریە حتا 25 مەهێژێ بەردەوام بە تۆڕا مەدیاییە ڕووداوی سپۆنسەرەوەیە دە فەستیڤاڵی دەکۆنونەرتیە حکوومەت هەرێمە کوردستانی لە مۆسکۆ ئۆرگانیزە کریە و پشتگیری دکا 35 بەرهەمێن دەرهێنەرین کورد دە فیلمێن سینەمایی کورتە فیلم و بەلگە فیلم لە هەر شار فەرشین کوردستانی بە ئامادەبوونا دەرهێنەرین بیانی تێنە نمایشکردن فێستیڤاڵ لە هۆڵا کار و ئارت ئۆکتیابر لە مۆسکۆی دەبڕێتە دچە ئێدەمە بەکردن هەژمارێک کەساتی ناودار هونەرمەند و نونەرێن باڵوێزخانەی وڵاتان و نونەرێن کوردێن دیاسپۆرایی ژی بەشدارن هەفتان هەژمارێکە ئەکتەر دەرهێنەر بەرهەمهێنەرین تورک ئەڵمان فەڕەنسی و بەریتانی ژی هاتنە بەخوێندن فەستیڤاڵ بە نیشاندانە فیلمی دەرهێنەرین ئافرد دەست پێدەکەین ژن ئەوەین کو ژنن و دەرهێنەرتی دکەن بە فیلمێن وان هاتیە دەست پێکردن ڕۆژە یەکەم وەکە فیلمی کەچێن ڕۆژێ ئەوا کو ئاڤا حەسوون بەرهەمانیار وەها فیلم بەحسە بەرپەدانە کەچ و ژنێن کوردان دکە وەکە دیلکەتنە دەستی داعشێ پشرە یەکەیەکە تایبەت بوو پاراستنە نافشەیە ئاڤا کروش بۆ داهاتیە خۆ هەرحاڵ گەلێک فیلمێن دنجی تێدانە چیرۆکێن جودانە ئەف فەستیڤاڵ ڕۆژە دووەمە بسپۆنسەریە تۆڕە مێدیاییە ڕووداوێ بڕێڤە دچە